دووبارە سڵاوتان لێبێ خۆشەویستان لەم بەشەی پرۆگرام لەگەڵتانین باس لە بابەتێکی گرنگەکەین کە ئەویش هەنگاونانە بەرەو خۆشببختی و ئاسوودەیی ئەمانە زین کە خۆشببختی و ئاسوودەیی چییە ئایا خۆمان تەنها خودی خۆمان نەتوانین کە خۆشببختی و ئاسوودەی بۆ خۆمان دابینکەین یاوە خود بە پێچوانەوە ئەوانەی چواردەوروبەرمان هۆکارن بۆ ئەوەی کە خۆشبەخت بین ئاسوودە بین بەڵام لە هەندێک لەم لاولا ڕێنماییەکان هەیە و پێمان دەڵێن کە تەنها خۆت بە هۆکاری خۆشبەختی و ئاسوودەی خۆت پشت بە هیچ کەسێکی تر مەبەستە و ئایا بیرکردنەوەی نەرێیانە چ چ کاریگەریەکی هەیە لەسەر کەمبوونی خۆشبەختی و ئاسوودەی لە ناو تاکەکان و مرۆڤەکاندا بە تایبەتی لەم سەردەمەی ئەمڕۆدا کە بەداخەوە ئەڵین کە گرفت و کێشەکان زۆرن خەڵک زیاتر مێشکی بە شتە لاوەکیەکانی ڕۆژانەوە مەشغوڵە. لەسەر ئەم بابەتە قساکەین لەگەڵ میوانەکەم کە ئەویش زۆر بەڕێز خاتوو ئاورین محەممەدە کە بەڕێزیان نووسەر و توێژەرن. خاتوو ئاورین ئێوارە باش، بەخێربێی سەرچاو. خۆشحاڵ بووم ببینینت. بەخێربێی. تەبعەن خاتوو ئاورین لە کەلاری خۆشەویستەوە ئەرکی کێشاوە هاتووە بۆ لامان. سڵاو و خۆشەویستیمان هەیە بۆ خەڵکی کەلاری خۆشەویست. زۆر بەخێربێی سەرچاو. سپاست دەکەم. کەش و هەوا لەوێ چۆنە خاتوو ئاورین؟ ساردە هەواکەی بۆ ئێمەیە سەرماکەی بۆ ئێمەیە سەرمایەکی وشک بە ڕۆژ باشە تۆزێک هەتاو هەیە بەڵام تر بە ڕۆژە بەهارێکە بەهارێکە بۆ ڕاستە دەست خۆش زۆر بەخێر بێ سەرچاو ئاورین خان ڕێگاکانی خۆشببختی و ئاسوودەی چۆن خۆشببختی و ئاسوودەی بۆ خۆمان دابین بکەین؟ ئێمە پێش هەموو شتێ ئەبێ بزانین خودی بەختەوەری خۆی چییە باشە یاخود پێناسەی بەختەوەری چییە؟ ئێمە پێناسەی بەختەوەری دڵخۆشبوونمانە بەو شتەی لە ئێستایا هەمانە واتە ئینسان نە لە ڕابردووە بژێت نە لە داهاتووە بژێت باش نە خەمی ئەوەی بێ نە ناو خەمێکا بژێت کە لە ڕابردووە تێیپەڕاندووە نە ئەوەی کە لە سبەی بەیانیا چی ڕووئەدا ئێستا چونکە من ئەوەی ئێستام ئەیکەم بەیانیم دروست ئەکا دوو بەیانیم دروست ئەکا ئەمەی کە ئێستا دڵم پێ خۆشە دڵخۆشیەک بۆ بەیانیم دروست ئەکا دڵخۆشیەک بۆ ساڵێکی ترم دروست ئەکا بۆیە پێناسەی بەختەوەری ئەگەر لە شتێکا کورتی بکەینەوە دڵخۆشیە لە ساتی ئێستامە لە ژیان لە ئێستامە ئەمە پێی ئەوترێ بەختەوەری ئینسان ئەگەر لەم ساتەی کە هەیە بەختەوەر نەبوو قورسە لە هیچ شوێنێک بەختەوەری نادۆزێتەوە. باشە چۆن بەختەوەری بدۆزینەوە؟ ئەگە خۆی کەسەکە لە ناو خۆیان کەسێکی هەندێک ڕووخاو بێ نەرێنی بێ خەم بەشت بخوا خەم هەڵگر بێ ها ئەو قسە هەیە زۆر بیر لە ڕابردوو بکاتەوە زۆر زۆر لە ڕابردووە بژی و نەتوانێت بیر لێ نەکاتەوە لەم حاڵەتەیا چی بکات؟ پێش هەموو شتێک شانۆ خان ڕێزم بۆ قسەکەت بەڵام نەتوانێ بیری لێ نەکاتەوە شتێکی هەڵەیە چونکە هیچ شتێک نییە لە دەرەوەی لە دەرەوەی ئەوە بێت کە ئینسان نەتوانێ بیکا شتێک لە ناو ئینسانا نییە کە لە دەرەوەی خۆی بێ ئیلا شتێکە کە توانای بەسەریا هەیە لە ناویا هەیە ئەمما یان ئەوە تا چێژ لەو ساتە ئەبینێ کە تیایەتی یان ئەوە تا خۆی قەراری داوە کە دەرنەچێ ئێمە دایم من ئەم قسەیەکەم کە ئێمە کۆنتترۆڵی مێشکمان مێشکمان کۆنتترۆڵەکەی ئێمەیە کاتێک من پێی ئەڵێم ناتوانی ناتوانی وەکو وایە من ئەو تیڤە بکوژێنمەوە بمەوێ سەوتی بدەم بمەوێ کزی بکەم من کوژاندوومەتەوە ئیتر چۆن بتوانم یان نەتوانم. کەواتە قەرارەکان هەمیشە لە لای مرۆڤەکان. قەرارەکان هەمیشە من ئەیدەم هەمیشە تۆ ئەیدەی هەمیشە هەر کەسێک کە هەیە هەر تاکێک کە هەیە خۆی قەراری خۆی ئەدا. زۆر باشە لەم ڕۆژگارەدا کێشە و گرفتەکان زۆرن لەوانەیە هەندێکیان گەورە بێ لەوانەیە هەندێکیان بچووک بێ توانای چارەسەرکردنی هەندێک ئاسان بێ زۆریشیان دووبارەن کێشەکان ڕۆژانەیە ئەکرێت لەمانەوە بەختەوەری و ئاسوودەیی دروست بێت؟ بابەتی بەختەوەری و ئاسوودەیی ئێمە چۆن بەختەوەر بین لە کێشەیەکا ڕوو ئەدا باشە ئێمە قسەیەک هەیە لەوەتەی پێم وایە لەوەتەی کورد هەیە ئەم قسەیە هەبێت کە شتێک ڕووەداڵێ خێری پێوەیە خێری پێوەیە باشە بەڵام ئەم خێری پێوەیە ئایا کار بەوە ئەکا کە خێری پێوەیە ئەڵێ خێری پێوەیە بەڵام بە تەواتی ئەڕوخێت تۆ ئەگەر ڕاست ئەکەیت ئەگەر پێت وایە وە قەناعەتت وایە خێری پێوەیە کەواتە نابێ بڕوخێی خێری پێوەیە واتا چی واتا من دیدی خۆم ئەگۆڕم یاخود جوانتر بڵێم سوچی بینینم یاخود گۆشەی بینینم ئەگۆڕم بۆ لایەنی خێر واتا بۆ نمونە من ئەمڕۆ بەرەو سلێمانی هاتم ئەمڕۆ بۆ ئەم بەرنامەیە هاتم هەندێک دوا کەوتم یعنی باوکم زۆر بەس بە خێرایی لێ ئەخوڕی ئەمەت باوە پێویست ناکە بە خێرایی لێ بخوڕی ڕەنگە ئەسڵەن ئەوان خۆیان کارێکیان هەبێ زیاتر لەوێ دوا بکەوم بۆیە زۆر ئاسایی لێی بخوڕێ یعنی ئەگەر بمویستایە ئەمتوانی تووڕە بم ئێوە ناتوان نەتان هێشتووە بەرنامەکەی من باش بڕوا ئێوە نەتان هێشتووە بەڵام سوچی بینین لەو کاتەیە زۆر گرنگە ئێمە ئەو سوچە بگۆڕین کە لێیەوەی ئەبینین. بەڵام ئەوە لە مرۆڤێکەوە بۆ مرۆڤێکی تر جیاوازە هەموو کەس ناتوانێ وەکو ئەو شێوازەی تۆ بیر بکاتەوە هەموو کەسێک ئەتوانێ بەڵام هەموو کەسێک خۆی قەرار ئەدا بیەوێ یان نەیەوێ باشە وەکو پێم وتی هەندێک کەس هەیە لەو سوچەیە دڵخۆشە بۆ نمونە کاتێک ئەبینێت. خەمبارە یاخود ئەوەی ئەبینێ خەڵک هەوڵەدەن هاوکاری بکەن بۆیە پێی وایە بەم خەمباریی لە خەڵک نزیکە بێتەوە بۆیە چێژ لەوە ئەبینێ کە لەناو خەما بمێنێتەوە باشە من هەمیشە وتومە لە هەموو میلەتێکە هەمان شتە و لە میلەتی ئێمەشا هەر وایە ئینسان هەموو هەر کەسێک جیاوازە لەوە بە عادەت بە گشتی ئەکثەرهم زۆرینە زۆرینە پێیان خۆشە خەمبار بی بۆ ئەوەی وا دەربخەن کە هاوکارتن. بەڵێ. بۆی وا دەربخەن کە ئەیانەوێ یارمەتیت بدەن. چارەسەری بکەن. ئەیانەوێ چارەسەری بکەن یان ببن بە پاڵەوانی تۆ. ئەمە هەندێ لە جاریش کاتێکا. هیچ نییە ئاورین خان ئەڵێ ئەوە بۆ لە خۆتۆ ئەمڕۆ بێتاقەتی. هەوڵ ئەدا بێتاقەتت بکا بۆ ئەوەی وانییە؟ یارمەتیت بدا بەڵێ. وەک ئەوەی من پاڵەوانی ژیانی تۆم. وە لە هەمان کاتا سەیر ئەکەی کەسانێک کە بەهێزن زۆرینەی کەس ڕەخنەیان لێ ئەگرێ بۆ؟ چونکە نەیتوانی ڕۆڵی خۆی ببینێ لە ژیانی ئەوا. ئەم کەسە خۆی سەرکردەی خۆیەتی. خۆی ئەتوانێ لایەنەکانی ژیانی خۆی چاک بکا و تۆ ناتوانی سەرکردەی ژیانی ئەو بی بۆیە ڕقی لێتە. بێ ئاگا ڕقی لێتە نائاگا ڕقی لێتە نازانێت بۆ ڕقی لێتە بەڵام ئەزانێت کە نەتهێشتووە پاڵەوانی ژیانی ئەو بیت. بەڵێ ئاورین خان ئەم بەختەوەریە ژینگە و دەوروبەر کاریگەری نییە لەسەری؟ بێگومان کاریگەری هەیە بێگومان کاریگەری هەیە بەڵام بەقەدر ئەوە کاریگەری نییە کە خۆت کاریگەریت هەیە باشە ئێمە بمانەوێ نەمانەوێ دروستکراوێکی کۆمەڵایەتین خەڵقێکی کۆمەڵایەتین و لەناو کۆمەڵا ئەژین وەک خەلقی کۆمەڵایەتی بووی ناتوانی بڵێی من لە سوچەکە خۆم بە تەنیا ئەژیم و ناهێڵم کەس کارم بکاتە سێ و کەسم ناوێت و شتی وا بوونی نییە. من تا هەزار ساڵی تر مڵکی دنیا هی من بێ هەموو شتێک شانۆخان ئاوڕم لێ نەداتەوە دایک و باوکێکم نەبێ کەسێک قسەم لەگەڵا نەکا هیچ بەختەوەریکی تیا نییە بۆ من بێگومان ئێمە بەختەوەریمان سەرچاوەمان هەیە لقمان هەیە کۆمەڵگا لقە. کۆمەڵگا، دایک و باوک، پارە، دەوڵەمەندی، جوانی، چوزانم ئەم شتانە لقن بۆ بەختەوەری. سەرچاوەکەی منم. سەرچاوەکەی منم. ئەمەی کە من دروستی ئەکەم منم کە ئەمەوێ بەختەوەر بم. باش چۆن خۆمان لە هەندێک وزەی نەرێنی پارێزین کە لە دەوروبەرا هەیە لەوانەیە کە خۆت ڕۆژانە و بەردەوامی کە سەردانی کارەکە دەکەیت باش بیت ئینێرژیکی باشت هەبێت تاقەیەکی باشت هەبێ بەڵام لە دەوروبەرەکەت هەندێک جار وزەیەکی ناخۆشت پێ بەخشن یعنی کەسەکە بێتاقەتە ڕاستەوخۆ گوازێتەوە تۆ من خۆم بەری ئەو شتە کەوتوم یعنی هیچیشم نەبوو هاتوم بێتاقەت بۆ کەسێک منیش بێتاقەت بووم لەگەڵی بەبێ ئەوەی کە من هیچم هەبێت چۆن خۆمان لەمە پارێزین ئەمە پەیوەندی بە وزەی ئینسانەوە هەیە باشە وزەی ئینسان وزەی جەسەدی ئینسان ئێمە پێکەوە کارەکەین کارۆموگناتیزیمان پێکەوە کار ئەکات تێکەڵی یەکتر ئەبین بەڵام ئایا تا چەند ئەتوانین ڕێگری لەمە بکەین؟ باشە من دایم خۆم فێرم وەکو فێربوونی خۆم کاتێک بۆ نمونە ئەڕۆینە بە تەبیعەت لە شوێنی قەرەباڵغا هیلاک ئەبم هەم پێم وابێ زۆرینەی کەسوان لە شوێنی قەرەباڵغا هیلاک ئەبن تەحەمول ناکەن یاخود بە جۆرێک لە جۆرەکان کە ئێستا دنیا دنیای سۆشیال میدیای هەمومان لە سوچەکە خەریکی موبایلەکانمانین بە تەنیا بە ئارامی کە ئەچینە شوێنێکی قەرەباڵغەوە بێتاقەت ئەبین من وەکو خۆم فێرم بەوەی کە پێش ئەوەی بڕۆمە شوێنەکە نیەتی ئەوە کەم کە پارێزراو بم لە وزەی نهێنی. نیەت زۆر زۆر کاریگەری هەیە. نیەت چییە؟ نیەت ئەوەیە کە من بە مێشکم ئەڵێم تۆ پارێزراوی لە وزەی نهێنی. ئەمە کار ئەکا بۆ من. نەرێنی. کار ئەکا وزەی نەرێنی ببورە. کار ئەکا بۆ من. باشە تەنانەت چەنەها کەس وزەی نەرێنیان هەبێ لەوانەیە بتوانم یارمەتیان بدەم هاوکاریان بکەم بەڵام نایگوازمەوە بۆ خۆم. ڕاستە. من وەکو ئەو وایە درعێکم دانابێت. درعێکم دانابێ بەرامبەر بەرامبەر بە خۆم ئەتوانم هاوکاری دەوروبەر بکەم بەڵام ناهێڵم هیچ بێتە ژوورەوە. ئەمەش پەیوەندی بەوە هەیە تا چەند باوەڕم بەوە هەیە ئایا ئینسان وزەی هەیە ئەمە هەنێک کەس باوەڕیان پێ هەیە ڕاهێنانێکی تایبەت هەیە بەوە کە خۆت ئەرێنی بکەیت جگە لەوەی کە بە مێشکت ئەڵێی کە من باشترینم من باشم من ئەمڕۆ هەموو شتێ بە دڵی خۆمە بێت جگە لەوە چیتر هەیە هەناسەدان هەناسەدانی قوڵ ئێستا بۆ من پێش ئەوەی ئێمە دەست بکەین بەم بەرنامە من تقریبی دە هەناسەی قوڵمدا دە دە هەناسەی قوڵمدا هەر لەسەر ئەو کورسیەی کە دانیشتبووم دە هەناسەی قوڵم دا ئەنجا دەستم کرد بە بەرنامەکە ئەو هەناسانە ئێمە دوور ئەخاتەوە لە سترێس ئێمە دوور ئەخاتەوە لە وەڵامدانەوەی سەریع طبعا وەڵامدانەوەی سەریع یەکێکە لە هۆکارە نەرێنیەکان چونکە تۆ لەو کاتەیە کە سەریع وەڵامەدەی نازانی چی ئەڵێی بیری لێ ناکەیتەوە بۆیە دواتر کە دێتەوە پێشت لەوانەیە بڵێ بۆ وام وت بێتە هۆکارێکی کە هێواشە بیتەوە کە هەناسە ئەدەی هێواش ئەبیتەوە کە هەناسە ئەدەی دیدت جوانتر ئەبێ یاخود باشتر ئەبینیت ئەگەر تاقی بکەیتەوە سەیری بینینت بکە کاتێ ئەڕۆی بۆ بازاڕ بەبێ هەناسە جاری داهاتوو ڕۆشتیتەوە هەناسە بدە ئنجا بڕۆ بۆ بازاڕ. ئەی بۆچی پێش بەرنامە بزانە. نەوتشانەوە دە هەناسەی قوڵ هەڵمژە؟ وتم با لە بەرنامەکەیا پێی بێژم. یەڵا دەی باشە. هەناسەدانی قوڵ زۆر زۆر کاریگەری هەیە. باشە. دووەم مەلەوانی. مەلە. مەلەوانی زۆر زۆر لە هەموو وەرزشەکان زیاتر کاریگەری هەیە لەسەر ئینسان بە حوکمی ئەوەی هەموو هەر پەیوەندییە مەفاسلەکانت بە سییەکانەوە ئەویش هەموو شتەکانت ئەها. ئەجوڵێ بەڵێ پەیوەندییە بە سییەکانەوە پەیوەندییە بە هەناسەوە بەڵێ بەڵێ. بەم جۆرە ڕەبتە بن بەیەکەوە یاخود شاخەوانی ئەگەر کەسێک بتوانێت شا من وەکو خۆم نەمکردووە من یەک جار بەڵام کردوومە. پێم وایە کە تەبعەن من لە کارەکەما هەمیشە باسی ئەو شتانەکەم کە ئەزموونم لێیان هەیە بۆیە کە ئێژم شاخەوانی من نەمکردەوە ئەزموونم لێی نییە هەر کەسێک کە کردوویەتی و ئەزموونی لێی هەیە پێی وایە کە زۆر زۆر هاوکاری کردووە بۆ ئەوەی کە ئینسانێکی ئەرێنی بێت پۆزەتیڤ بێت پۆزەتیڤ بێت. ئاو خواردنەوە ئاورین ئاو خان ئەویش. خواردنەوە پێش بەرنامە باسێکمان کرد لەگەڵ کاک پێشەوایە من لەو کاتەیە بیرم نییە کە ئاو بخۆمەوە بۆیە ئاو خواردنەوە خۆی بەشێکە بەڵام هەناسەدان چونکە هەمیشە هەناسە ئەدەم بەشێکە لە من وە ئاسانترین شتە کە بتوانم لە کاتێکا بەکاری بهێنم بە تایبەت لە کاتی توڕەییە. کەواتە من ئەم شتانەی تۆ جێبەجێکەم بەڵام خۆم هەر لە ژیانی خۆمە کەسێکی نەرێنی نیم زۆر باشم یعنی دایم پێکەنە وانە داها لە پێش لە پێش بەرنامەکەش تۆزێ لەگەڵ برادەران دایم ئەو تۆزێ جەوە دروست دەکەین لە ناو خۆمانە ئەو تەمرینانی تۆشکەم لەوانەیە ئیتر هەر کەڵکم زۆر زیاتر بەڵام شانۆ خان لێرە شتێک هەیە ئێمە کاتێک ئێژین بەختەوەری مانای ئەوە نییە ئێمە قەت بێتاقەت نەبین بە دڵنیاییەوە مانای ئەوە نییە ئێمە قەت کێشەمان نەبێ مانای ئەوە نییە کە قەت نەگرین بەڵکو مانای ئەوەیە دوای گریانەکە هەڵئەسین دوای بێتاقەتەکە کاتی پێ ئەدەین ڕێگاکە ئەدۆزینەوە لە ناویا نامێنینەوە بابەتەکە ئەوەیە تا چەند من لە ناو خەفەتەکەی ئەمێنمەوە تا چەند من لە ناو ئەوەی ئەمێنمەوە کە ئازارم ئەدات. یەکێکی تر لەو ڕێگایانەی کە ئینسان بەختەوەر ئەکا پێم وایە زۆر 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 گرنگە بۆ میللەتی ئێمە بۆ خەڵکی ئێمە کە هێشتا هۆشیارێکی باڵامان نییە ئەتوانین بڵێن بەشێکمان لە ئاستێکی هۆشیاریە هەین بەڵام زۆرینە هێشتا نەگەیشتونەتە هۆشیاری هێشتا نەگەیشتونەتە ئاگایی ئەویش ئەوەیە لەگەڵ ئینسانێک دانانیشم کە خۆشم ناوێ تکایە تکایە سەیری ئاورنگ مەکە کە خۆشت ناوێ یعنی من خۆم یەکێکم لەو کەسانی کە ڕۆژانە دەستخۆشی زۆرم بۆ دێت بەڵام لایەکە و کەسانێک هێرشێکی هێرشێک ئەکەن کە من وەکو خۆم بەزەیم دێت بەوانە نەک خۆم وەکەوەی کە بێتاقەتم بکان نە بەزەیم تێتە تۆیە کە هێشتا هێشتا ئەو نە هۆشیاریت نیە کە سەیری من نەکەی هێشتا ئەو نە خۆتت خۆش ناوێ کە کاتەکەت بە دیار منەوە سەرف نەکەیت یاخود داینەنێی لەو ڕقەشا هەر سەیرت ئەکا لەو ڕقەشا هەر سەیرم ئەکا وا ئەکا ئەوەنەی تر ڕقەکانی کەڵەکە ببێ کەڵکا بێ کەڵکا بێ کەڵکا بێ لە شوێنێکە قسەیەک کەم بەدڵی ئەوە دێتە یەک دانە یەک دنیا داوای لێبوردنت لێکات و گەردنم ئازا بکە. ڕاستە. گەردنت ئازا بێت ئازا بێت من وەکو خۆم گەردنی هیچ کەسێک ناخەمە ملی خۆم لەبەرەوەی چۆن بڵێین لە وشەی گەردن ئازایەکە تێگەیشتوم کە من لە تۆ ئازاد ئەبم نەک ئەوەی تۆ ئازاد کەم لە خۆم من لە تۆ ئازاد ئەبم ئەوە تۆی کە ئەم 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 ئازارە بە دیار خۆتەوە دائەنێی ئەمە تۆی کە تیایا ئەژیت ئەمە تۆی کە کە سەیری من ئەکەی هەموو دەقەیەک خۆت بە کەمتر ئەبینی لە من بۆ ڕقت لە منە لەبەری پێت وایە بۆچی ئەو توانی بۆ من نەمتوانی تۆش ئەتوانی. ڕاستە دەست خۆش ئاورین خان قسەیەک هەیە ئەڵێ چێژ ئەبینم بەوەی کە لەوەی کە هەمە و هەروەها خەفەت بۆ ئەوە ناخۆم کە نیمە قسەی تۆ لەسەر ئەمە چییە لەسەر ئەم ڕستەیە؟ لە قورئانا خوای گەورە فەرمووی لئن شکرتم لازیدنکم ئەگەر شوکرم بکەن زیادی ئەکەم بۆتان بەڕای تۆ ئێمە شوکری چی ئەکەین شوکری ئەوە ئەکەین کامانە سوپاس بۆ خوا کە فڵان شتم هەیە سوپاس بۆ خوا کە لەشم ساغە سوپاس بۆ خوا کە دەرفەتێکم پێدرا لەم بەرنامەیە بەشداری بکەم سوپاس بۆ خوا توانیم دایک و باوک و مناڵ و سوپاس بۆ خوا دایک و باوکم سەلامەتن سوپاس بۆ خوا بەڵێ سوپاس بۆ خوای گەورە براکانم هەن بۆ نمونە ئەمانە ئێمە شوکری ئەو شتانە ئەکەین کە هەمانە بۆ ئەوەی شتێکمان بۆ دروست بێت کە نیمانە. ئینسان کاتێک تەرکیزی کۆ ئەکاتەوە لەسەر شتێک کە هەیەتی تەواوی ئەو شتانە لە دەوروبەری کۆ ئەبێتەوە بۆ ئەوەی کە هەیەتی زیاد ئەکا بەڵام تەرکیزم لەسەر نییە لەسەر نییە با ئەمەت بۆ ڕوون بکەمەوە بە نمونەیەکی بچوک فەرموو من کاتێک بە شانۆخان ئەڵێم شانۆخان پێویستم بە پارەیە کە ئەڵێم پێویستم پێیەتی واتە هەمە یان نیمە واتە هەمە یان نیمە؟ لە ئێستایا نیمە بەڵێ. لە ئێستایا نیمە. من تەرکیزم لەسەر نییەیە بە بەردەوامی ئەڵێم نیمە نیمە بۆم نابێ دڵم خۆش نییە باش ناژیم نی نییە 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 وزەی نییە لە دەورم کۆ بێتەوە بە بەردەوامی نییە ڕووم تێ ئەکا تەنانەت تۆزێک پارە دێتە دەستم سێکەم تووشی ڕووداوێکە بم تووشی نەخۆشیەکە بم بۆ ئەو بۆچی بۆ ئەوەی نەمبێ لەبەر ئەوەی وتم نیمە. بۆ ئەوەی بسەپێ کە من ئەها خۆم وتم نیمە ئەها من خۆم ئەمزانی بۆم نییە ئەها من خۆم تەجروبەم لەسەر ئەو شتە هەیە لە خەڵکی بەرامبەر بەڵێ بەڵێ خۆ ئەڵێت من خۆم ئەمزانی کە نییە ئەوە تا ڕوویدا کە نییە بالفعل ڕوودا کە نییە بۆ لەبەرئ من پێم وتی مێشکت کار ئەکا مێشکت ئەیکا بۆ ئەوەی پێت بڵێت کە نییە ئەو ڕۆژە باسی پەیامێکی ئەوەم کرد کە ئەڵێن بۆچی ئەترسین ترس ترس طبعا ترس هۆکارێکە بۆ ئینسان بەختەوەر نەبێ ئینسانی بەختەوەر ناترسێ. تاقی ئەکاتەوە من وەکو خۆم ئەڵێم ئەگەر لە سەتا یەک پێم بڵێی سەر ئەکەوی لەم کارە ئەیکەم دڵنیام ئەو یەکە بۆ منە ئەگەر سەت نەفەر لە سەت نەفەر نەوەت و نۆی شکست ئەهێنێ یەکێکی ناجح ئەبێ منم کە ناجح ئەبم ڕاستە و ناجح ئەبم باشە پەیامی ترس ئێمە کە ئەترسین ئینسانێکین کە ئەترسین ترس بۆچی ڕوو ئەدا ترس تێتە مێشکمانەوە و سبحان اللە کاتێک ئەترسین ڕوو ئەدا ئێمە ئەترسین فڵان شت ڕوو بدا ڕوو ئەدا بۆ ڕوو ئەدا بۆی پێت بڵێ ئەها شایانی ترس نەبوو ئەها پێویستی ناکرد ئەها نەمردی تۆ ئەڵێی بۆ نمونە ئەگەر لەو خۆشەویستەم جیا بمەوە ئەمرم جیا بیتەوە ناشمری پێت ئەڵێ ئەها نەمردی ئەها ترسەکەت هاتە دی و نەمردی ئەگەر بکەوم ماڵەوە ئەمکوژن باوکم ئەمکوژێ ئەشکەویت و ئەشکەویت و ناشکوژن کوژن دووبارەیش یەکەیتەوە ئەها نەیان کوشتی ئەها هیچ کێشەیەک ڕووی نەدا ئەو ترسە وەهمی تۆیە دروستیەکەی بۆی بەختەوەر نەبی وەهمە ئینسان لە واهیمەیە ئەو شتانەی کە دروستی ئەکا بۆ خۆی. باش ئاورین خان شتێکی تر هەیە قسەیەکی تر هەیە کە ئەڵێ نازانم ئەچێتە بابی پێشبینیەوە یاخود هەندێک پێڵێ حاسەی شەشەم ئەڵێ پێش شتێک بەسەر تا ڕوو ئەیە ئەڵێ کە با ڕووبا بەڵام یەقینم لەوەی کە ئەو شتە هەر بۆ منە یعنی ئەگەڕێمەوە سەر ئەو شتە ئەیا بەسەر یا زاڵم ئەمە چ پەیوەندێکی هەیە بەسەر بابەتەکەی ئێمەوە یانی هەڵێ دڵم خەبەرە ئەمە دوو ئەمە دوو دوو لایەن ئەگرێتەوە بەڵێ باشە لایەنێک کە هۆگرە پەیوەستە بە شتەکەوە پەیوەستە بەوەی بۆ نمونە تۆڵی کاکە کابرا نایەوی کاکە خوێندنەکە بە تۆ نادرێ بەڵێ کاکە فیزەکە بە تۆ نادرێ ئەم ئەوە نەهۆگرە بەو شتێک کە بیکە ئەڵێ من هەر دوعاکەم من هەر دوعاکەم تەبعەن من وەکو خۆم وەکو ئەوەی کە دێنە لام قسەم لەگەڵاکەن ئەڵێم بیکە من ڕێگر نیم لەوەی تۆ دوعاکەی بەڵام کە چاوت لەسەر ئەوەیە جەختت کردوە سەرەوە تکایە سەیرێکی ئەم دیو بکە دەرگایەکی کراوەتر هەیە دەرگایەکی کراوەتر هەیە توانی لەو دەرگایە دەربچی ئەم دەرگایە بەسرا تەواو داخرا بەڵام کەسێکی تر کەسێکی تر کە ئەڵێ یەقینم یەقینم بەوەی کە من ئەم دەرگایم تێپەڕان دەرگاکەی ترە دۆزمەوە واتە لەسەر من ناوەستم یەکێک لەو هۆکارانەی کە ئینسان هەرگیز ناگا بە بەختەوەری پەیوەست بوونە پەیوەستبوون ئەتوانم بڵێم خراپترین بارودۆخی ئینسانە لە دوای خۆ بەکەم زانین. حاڵەتی یەکەم کە ئینسان خۆی بەکەم ئەزانێ خراپترین بارودۆخە، حاڵەتی دووەمی پەیوەست بوونە. پەیوەست بوون چییە؟ پەیوەست بوون ئەوەیە کە من پێم وایە ئەگەر شانۆخان لە ژیانمە نەبێ من نیم. ئەگەر شانۆ منی خۆش نەوێ کەس منی خۆش ناوێ. ئەگەر فڵان سەیارە بەدەستمەوە نەبێ کەس سەیری من ناکا. ئەگەر مۆبایلەکەم ئایفۆن پانزە نەبێ کەس حسابم بۆ ناکا من نرخی خۆمم بەستوو بەو شتەوە بەهای خۆمم بەستووە بەو شتەوە بەهای خۆمم بەستووە بە شانەوە بەهای خۆمم بەستووە بە دەرکەوتنەکانمەوە بەهای خۆمم بەستووە بە ناوبانگ و بە هەندێکیش بەس پارەکەمەوە سەیارە و ماڵ و سەیارە بە کولی ماڵ ماڵی دنیا با بڵێین بەهای خۆمم بەستووە بەو شتانەوە خۆمم لەبیر کردووە ئەم کەسە هەرگیز ناکاتە بەختەوەری ئیلا ئەو کاتێک کە ئەگەڕێتەوە بۆ خۆی ئەگەڕێتەوە بۆ ئەوەی ئەڵێ تۆ بەنرخیت تۆی نرخ ئەدەی بە مۆبایلەکە من ئێستا قسە بۆ تۆ ئەکەم ئێستا هاتووم بۆم بەرنمەیە هیچ جیاوازیەکی هەیە بۆ تۆ ئایفۆن پانزەم بەدەستەوە بێ یاخود سی سەرکەیەکم بەدەستەوە بێ هیچ جیاوازیەکی نییە بۆ لەبەرەوەی من بەنرخەکەم لێرە من بابەتەکەم مۆبایلەکەم بابەت نییە باش سیارەکەم بابەت نییە گرنگیش نییە بە چ سیارێک هاتی و گرنگەوەی کە گرنگ نییە سپاس بۆ خوا بە سەلامەت گەشتیتە سپاس بۆ سەلامەت خوای گەورە ئەوە گرنگەکەیە ئەوە ڕاستە. بابەتەکەیە بابەتەکە منم شتەکە لە دەوری من کۆ ئەبێتەوە. باش کەس هەیە بە ئاسانی بگا بە هەموو شتێک؟ مەگەر بە ویراسە ئەویش هێشتا هەر ئەبێ قورسی قورسی تێپەڕێنێ بۆ ئەوەی ویراسەکەی بپارێزێ. هەندێک کەس ئەڵێ ئەوە شانسیە ماشەڵا بە هەموو شتێک گەشتووە بە هەموو شتێکی دڵی گەشتووە. بۆ نموونە من لە عایلەی خۆمان پێم ئەڵێن بە شانسی. بە شانسی سوپاس بە بۆ خوا. شانسی بە شانسم ئەو عەینەکەم لەسەر خوێندن داناوە. بۆچی بە شانسم کاتێک من بەیانی تا ئێوارە خەریکی لاپتۆپ و ئینتەرنێت و خەریکی خوێندن و خەریکی کتێب خوێندنەوە و لە هەولێر و لە سلێمانی و لە کەلار و لە کوێ و لە بەغدا و لە کۆرسات وەرئەگرم و هەوڵەدەم بۆچی بە شانسم ئەی تۆ ناتوانی ئەوە بکەی ئەتوانی بیکەی شانس شانسەکەی من لەگەڵ شانسەکەی تۆی تەنیا ئەوەیە من هەوڵەدەم تۆ نایدەی شتێک نییە بە ناوی شانس شتێک نییە بە ناوی شانس من وەکو خۆم وەکو ئاورنگ باوەڕم بۆیە لەوانەیە خەڵکانێک باوەڕیان پێی نەبێ ئەمە ناسەپێنم بەسەر کەسا بەڵام وەکو ئاورنگ کە لە هەوڵا گەشتوم بەمە پێم وایە کە شانس بوونی نییە. بەڵێ باوەڕ بە شتێک بوون چ ڕۆڵێکی هەیە لە بەختەوەریە؟ بە نمونە ئێستا ئەڵێی باوەڕمان هەیە بە خوای گەورە کە ئەو شتەم بۆ ئەکا ئەو شتەم بۆ بەدی هێنێ و ئاواتەم بۆ ئەهێنێت ئەمە چ کاریگەریکی هەیە لەسەرمان لە ڕووی ئەرێنیەوە؟ من پێم وایە ئینسانێ باوەڕی بە خۆی نەبێ باوەڕی بە خوا نییە. وەکو ڕەئی شەخسیم پێم وایە هەر ئینسانێک. باوەڕی بە خۆی نەبێ باوەڕی بە خوا نییە ئەمە تەنیا قسەیەک لەسەر زاری ئەیکا وەکو خێرەکە کە وتم خێری پێوەیە باوەڕی بە خۆی نییە کە بتوانێت دووبارە هەوڵداتەوە ئەڵێ خێری پێوەیە کەچی خۆشی ڕوخێنێ ئەمە چەنی بە چەند کوێی ئەبەسرێتەوە بە کوێیەوە بەڵام منێک کە باوەڕم بە خۆمە دووبارە هەڵئەسمەوە باوەڕم بەوەی کە خواش پشتگیری مەکە خواشم لەگەڵایە من عرف نفسه عرف ربه ئەوەی کە نەفسی خۆی ناسی خوای خۆی ناسێ خۆی ناسێت بەڵێ ئەمە ڕێک بەو جۆرەیە زۆر باشە چیرۆک شتێک هەیە لەسەر ژیانی خۆت لەسەر ژیانی خۆم من هەمیشە پێم وابوو پێم وابوو نازانم ژیانی شخصی هەرچەند تا چەند حەز ئەەکەم بڵێم یانەیڵم بەڵام وەکو خۆم سەردەمێک پێم وابوو کە منی شەنسم نییە لەبەر ئەوەی دایکم نییە پێم وابوو کە من منداڵێک بووم دایکم جێ هێشتم ئەگەر دایکم جێ هێشتم کێ منیەوێت تۆ دایکت جێت بهێڵێ ئەبێت چ ئینسانێک بێوێ لەگەڵ تا بێ چ ئینسانێک لەگەڵ تا بێ کە دایک ڕەبتی سەرەکی بە تۆوە هەیە بەڵام ئێستا دوای ئەوەی کە دوای چەنەها ساڵ دوای حەڤدە هەژدە ساڵ بۆ 20 ساڵ من دایکم بینیەوە تێگەیشتم کە سوپاس بۆ خوا کە نەبوو نەبوو سوپاس بۆ خوا کە نەبوو وەڵامی هەنێ پرسیارم دەستکەوت کە توانیم دوای ئەوە ببم بە خۆم تەواو ئێستا ئەویش نەبێ من هەر هەم دایک و باوکیشم نەبێ من هەر هەم ڕاهاتووی لەسەر شتەکە دوای ئەوە ڕاهاتم لەسەری دوای ئەوەی کە بینیمەوە ڕاهاتم لەسەری چونکە تا پێش ئەوە هەمیشە پێم وابوو مادام ئەو نەیویستم کەس نەیەوێت کەس نایەوێم بەڵام تێگەیشتم ئەو خودی خۆیشی نەویستووە نەک من کاتم نەتوام لەسەر هەمان ڕێگەی ئەو بڕۆم ئەگەر ئەمەوێت جیاواز بم کاتە نابێت لەسەر ڕێگەی ئەو بڕۆم ڕاستەکەی بەم جۆرەیە باش دەسەکانت خۆش بێ ئاورین خان وردە وردە لە کۆتایی پرۆگرام نزیکە بینەوە ئینجا حەزەکەم هەندێک وەکو ڕێنمایی بێ وەکو ئەو تەجروبەی کە خۆت هەتە لە ژیانتا وەکو ڕێنمای بەخشی بە بینەرەکانمان. پێم وایە ئینسان وا بیر ئەکاتەوە کە بگات بە لوتکە بەختەوەرە بێ لە کاتێکا لە کاتێکا هەڵسوڕان بە لوتکەکەیە بەختەوەریە من لەم دەقەی کە خەریکە پێم لە بەردێک هەڵئەکەوێ بەختەوەرم ئەم دەقەی کە هیلاکم و هەناسە بڕکێ ئەدەم بۆ لوتکەکە بەختەوەرم من لە خودی لوتکەکە بەختەوەر نابم ئەگەر لە ڕێگەکەی بەختەوەر نەبووبێتم باشە من ئەگەر لە ڕێگەکەی هەر بڵێم هیلاکم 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 بشگەمە سەرەوە ئەڵێم ئەو هەموو هیلاکیەم بڕی بەڵام من لە ڕێگەکەی ئەبینم کە خۆشە جەو ئەبینم ڕێ ئەکەم هەناسە ئەدەم سروشتە ئەگەمە لوتکەکەش ئەڵێم چەند خۆش بوو کە تێم پەڕاند چەند خۆش بوو کە ئێستا هەم ئێستا من بیرەکەمەوە چەند خۆشە کەم عینەکەم لە چاوایە چونکە چونکە بەڵگەیە بۆ ئەوەی من هەوڵم داوە بەڵگەیە بۆ ئەوەی کە من هیلاک بووم بەڵگەیە بۆ ئەوەی کە من شەونخونیم کردووە ئێستا کە پارەیەک لە ئیشەکەم دێتە دەستم بەقەدەر دنیا دڵم پێ خۆشە ئەگەر کەمیش بێت چونکە ئەزانم هەوڵم بۆی داوە چونکە ئەزانم من زۆرم بۆ ئەوە خەرج کرد ئەوەی کە دێتەوە بۆم مافی خۆمە بە مافی خۆمی ئەزانم. هەنێک کەس لەو کاتەشە بە مافی خۆی نازانێت پێی وایە پێویستە لەگەڵ بەخشینان باسی بەخشینێکی ئەوە ناکەم کە بە پلان ببەخشیت باسی وەکەم کە پێی وایە پێویستە هەمووی بداتە هەدیە و بیدات بە دەعوەتی و بیدات بە بۆ دەوروبەر بۆی بە دەوروبەر لێ ڕازی بن بۆچی بۆچی دەوروبەر لێت ڕازی بن بە چ هۆکارێک لێت ڕازی بن کە تۆ خۆت لە خۆت ڕازی نیت بەڵێ بۆیە بۆیە بابەتەکانی بەختەوەری لە خۆتەوە دەست پێ ئەکا یەکەم شت تۆ ئەبێ خۆت بەختەوەر بیت ئینجا بەختەوەری لە دەوروبەر وەربگری ئەبێ خۆت لە خۆت ڕازی بیت ئینجا چاوەڕێکی دەوروبەر لێت ڕازی بن ئەبێ تۆ کات بە خۆت بدەی ئینجا چاوەڕێ بکەی دەوروبەر کاتت پێ بدەن ئەبێت تۆ هەوڵ بدەی بۆ ئەوەی دەوروبەرەکەت هەوڵدانەکەت ببینن و دەستخۆشیت لێ بکەن ئەگەرچی هەنێک کەس لە ڕقی خۆیانە لە ڕەشی خۆیانە نایەنەوە دەستخۆشی لە تۆ بکەن بابەت نین بابەت نین تەرکیزت لەسەر ئەوە بێت کە دەستخۆشی لێ کردووی کە سوپاسی کردووی. زۆر سپاس دەکەین خاتوو ئاورین زۆر خۆشحاڵ بووم چێژمان لە قسەکانت بینی ئیشەڵا گەر پرۆگرامی تر هەبێت خۆشحاڵ ئەبین ئەگەر لەگەڵماندا ئامادە بیت سپاس دەکەم دووبارە بەخێربێی سەر سەر و سەرچاو زۆر سپاس بۆ تۆ بەخێربێ بەڵێ خۆشەویستان سپاس کە ئێوەش بینەرمان بوون بۆ هیواین کە سوودتان لە قسەکانی خاتوو ئاورین وەگرت بێت و بێ بە تەجروبەیەک بۆ ژیانی ڕۆژانی خۆتان ئیشەڵا هەمووان تەندروست باش و ئیشەڵا با وزەیەکی باشەوە ڕۆژەکەتان دەست پێکا ئێوارانی خاکم پێشکەش کردن سوپاس کە بینەرمان بوون کاتێکی خۆش بۆ هەموو لایەک خاتان لەگەڵ.